پروتین. پروتین یەکێکە لە گرنگترین پێکاتەکانی لەشی مرۆڤ کە بەشداری دەکات لە پێکهێنانی بەشێکی زۆر لە شانە و خانەکانی لەش و ڕۆڵێکی گرنگیشی هەیە لە زیندە چالاکیەکان و پێویستە بۆ گەشە و گەورەبوون و تەندروستی لەش. پروتین لە لەشدا بەبەردەوامی هەڵدەوەشێ بۆ ئەمین ئۆسید بۆ پێکهێنانی هۆرمۆن و ئەنزیم کە بەهۆیانەوە لەش بە هاوسەنگی دەمێنێتەوە. جۆرەکانی پروتین. بەگشتی پروتینەکانی لەش دەکرێت بە دوو گروپی سەرەکی، ئەوانیش ئەلبومین گلۆبیولین. ئەلبومین نزیکەی زیاتر 16%ی هەموو پروتینەکانی لەش پێک دەهێنێت و لەلایەن جگەرەوە بەرهەم دەهێنرێت. چەندین فرمانی گرنگی هەیە لە لەشدا کە گرنگترینیان ئەمانەن: هەڵگرتن و گواستنەوەی گەرد، ئایۆن و گەردەکانی دەرمان وەک سەرچاوەیەکی ئەمین و ئەسید ڕۆڵ دەگێڕێت بۆ خانەکان، هاوسەنگی شلەی لەش ڕادەگرێت، یارمەتی زووچاکبوونەوە و گەشەکردنی شانەکان دەدات. گلۆبیولین. هەرچی پرۆتینەکانی تری لەشە نزیکەی 17%ی لەش دەگرێتەوە. هەندێکیان لەلایەن جگەر و هەندێکیان لەلایەن سیستەمی بەرگری لەشەوە بەرهەم دەهێنرێن کە چەندین فرمانی جیاوازیان هەیە، لەوانە پێکهێنانی دژەتەنەکان، هۆرمۆن، ئەنزیم. هەندێک جار وەک پرۆتینی گوێزەرەوەش ڕۆڵ دەگێڕن یا دەستنە پێکاتەی خڕۆکە سوورەکان و کانزاکانی وەک ئاسن دەگوازنەوە. یارمەتی لەش دەدەن بۆ بەرەنگاربوونەوەی نەخۆشی و هەوکردن. شیکاری تۆتڵ پروتین. بڕی پروتینی گشتی لە لەشدا نیشان دەدات، واتە کۆی گشتی ئەلبومین گلۆبیولین. شیکاری ئەلبومین. تەنها بڕی پروتینی زۆری ئەلبومین نیشان دەدات. هەژماری ڕێژەیی ئەلبومین گلۆبیولین. هەژمارێکی ڕێژەییە لە نێوان ئەلبومین و گلۆبیولیندا دەکرێت کە بڕی زیادبوون و کەمبوون لە زۆری پروتینەکان دیاری دەکات. لە کەسێکی ئاسایی هەمیشە بڕی ئەلبومین زیاترە لە بڕی گلۆبیولین. کەی و بۆچی ئەم شیکاریانە ئەنجام دەدرێت؟ شیکاریەکانی تۆتڵ پروتین و ئەلبومین یەکێکن لەو شیکاریانەی کە پێویستە ساڵانە ئەنجام بدرێت، یەکێکن لە گروپە شیکاریە پێویست و گشتیەکان کە دەرخەرێکی باشن بۆ چاودێری و باشکارکردنی جگەر و گورچیلەکان بە تایبەتی لە کاتی دەرکەوتنی چەند نیشانەیەکی وەکو بێهێزی و ماندویەتی، دابەزینی لە ناکاو و بێپلانی کێش، ئاوسانی لەش و کۆبوونەوەی ئاو لە لەشدا بە تایبەتی پاژنە و مەچەک، ورگ و سیەکان، دەرکەوتنی نیشانەکانی جگەر یا گورچیلە، دەرکەوتنی نیشانەکانی بوونی هەوکردنی زۆر و گرفتی خۆراکی. ڕێژەی ئاسایی تۆتڵ پروتین 6.4 تاوەکو 8.4 گرام دیسلیترە و ڕێژەی ئاسایی ئەلبومین 3.5 تاوەکو 5 گرام دیسلیترە. بڕی پروتینەکان دەکرێت بەهۆی چەندین هۆکاری دەرەکی کاری تێبکرێت، وەکو بەساڵاچوو، دووگیانی، بەکارهێنانی هەندێک جۆری دەرمان وەکو ئیستروجین، ئەندروجین، ئەنسولین، کەوتن لە جێگادا بۆ ماوەیەکی زۆر، نەخواردنی خواردن و خواردنەوەی پێویست یا نەشتەرگەری. مانای شیکاریەکان چی دەگەیەنێت؟ بەرزی ڕێژەی ئەلبومین دەکرێت بەهۆی لەدەستدانی ئاوێکی زۆرەوە بێت. بەرزی ڕێژەی تۆتڵ پروتین بەهۆی وشکبوونەوە. هەر هۆکارێکی نائاسایی ببێتە هۆی بەرهەمهێنانی یا کەڵەکەبوونی پروتین وەکو هەوکردنی ماوە درێژ، بۆ نمونە هەوکردنی جگەری ڤایرۆسی یا ئایدس، بوونی گرفت لە کاری موخی ئێسکدا مۆڵتیپڵ مایلۆما. کەمی ڕێژەی ئەلبومین دەکرێت بەهۆی ئەم هۆکارانەوە بێت: خراپ هەڵمژین لە ڕیخۆڵەکانەوە وەکو نەخۆشی سیلیاک دزیز یاخود کرۆنز دزیز، نەخۆشیەکانی جگەر و گورچیلە، نەخۆشیەکانی سیستەمی بەرگری لەش، کەم خواردنی پروتین، نەخۆشی هۆچکینز لیمفۆما، شەکرەی کۆنترۆڵ نەکراو، زیاد لە پێویست کارکردنی ڕژێنی خوددا، سەکتە و نەخۆشیەکانی دڵ. هۆی کەمبوونی بڕی تۆتڵ پروتین، نەخۆشیەکانی جگەر و گورچیلە، خوێند بەربوون، خراپی سیستەمی خۆراکی، خراپی هەڵمژین لە ڕیخۆڵەکانەوە، هەوکردنی ڕیخۆڵەکان، سوتانی بەشێکی زۆری لەش.